ئای ئامینێ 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 ئامەجیان جوانی وەی عەرم نییە لە ناو ئەو مەملەکەتەی بەین و بەین ئەڵڵا جوانم جوانە و خاڵ و خەتەی لە عومری منداڵیەوە عەشقم بەو کەڵەگەتەی خوا کاد و ماچم داتێ لەو سەرگۆنە و ڕوومەتەی زوو تێمەمچی خڕ کردون وەک سێوی سەر سەبەتەی بۆ جارێ ڕوعمێ ناکا یارم بەو دڵە لە دلەتەی سێ ڕۆژ جارەک نایبینم ئای لەو بەختە نەگبەتەی دڵدارم خۆشەویستم وا دەمرم لەو حەسرەتەی ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو ناز و نیعمەتەی ئەتۆ لە کەیف و شادی من لەو خەم و خەفەتەی بۆ ڕای جاسمیە سڵاو لە سام و هەیبەتەی شادی ڕای جاسمی سڵاو لەو سام و هەیبەتەی بۆ شاخەوانێم فۆڕی لەبەر چاومی و ئەوەتەی لەبەر چاومی و ئەوەتەی. ئای ئامینێ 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 ئامەژیان هەزار ماشەڵا جوانم کارمان زێ لای بێریاتی جوانی ئەو هەی تێدانە شاریم نارە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەروەکی شوشەواتی رەعس و کەوێ لە جوانە دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دایە دەنیشێ بە ماتی هەرکە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بە ئادەم دەستە سەر بەردە تاتی چەند بە ناز نوێژێ دەکا دەخوێنێ تەعیاتی دیبەگەی لە سەر ژێڕم تا گوندی بیرەباتی بۆ دکتۆر ئیسماعیلی سەرچاوی بەندەیاتی شادی هەڵۆ فڕنیە نایڵێم بە کزوماتی ساڵیادی ئەحمەدیە بیبینم بە قەپاتی گۆران ڕۆژ بەیانی ئەو بەندانەی خەڵاتی بەندەی ڕای جاسمیم دەڵێ پاشای وڵاتی برا گەورەی هەمیانم چاوەڕێم بۆ خەڵاتی. ئای ئامینێ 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 ئامەجیان زەنگی لە باڵای جوانم دەعس و کەوێ فیستانی دەڕوە خۆی دەلەنجێنێ وەکی بەرخی عەمدانی خۆشە لە ئامێزگری لە ناو پوش و پاوانی هەر مەشیەت و شەیدایمە ئەویش لە من ناڕوانی بریا و خەناو کەباب دەخشێ لە نێو مەمکانی خۆشە دەستی لە ملیکەی ماسکەی سەری کوڵمانی دەترسێم پێکی نەگەین زێم بێڵی بە ئاسانی لەسەر باڵای پەروینێ تووشم دێ ماڵ وێرانی بۆ خواز بێنیت دەنێرم سەید ئەحمەد کاریتانی بابی ئەو کچەم نەداتێ بمری بە بێ ئیمانی شەرتە دەستی یەک بگرین بڕۆین لە ئاوەدانی هەڵی دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروانی پایەدار بێ ئوسامە دوایێ نەڵێی نەیزانی محەممەدی مام خەلیلی بۆ شادم برایەکانی ئەحمەدی مام خەلیلی دانیشتم شان بە شانی ئەیادی مام خەلیلی لە یادم بەم مەرزانی مام خەلیلم خۆش دەوێ بۆ خۆی و کوڕەکانی بۆ دکتۆر ئیسماعیلیا دوایێ نەڵێی نەیزانی شادی هەڵۆ فەڕمی خۆم دەکەم بە قوربانی بە دڵ بە خێری دێنم مام خەلیل ڕۆژ بەیانی پایەدار بێ مام حوسێن مەردی و لە مەردەکانی شادی ئەمەڕۆیە دوور بێ لە نیگەرانی هەر پایەدار بێ ئەندام دوور و درێژ و تولانی ئاغای من کاک عومەرە دوایێ نەڵێی نەیزانی من ڕێدارم خۆش دەوێ سوێن دەخۆم بە قورئانی بۆ ڕای جاسمی کێ دەڵێ تۆ ئاغانی هاتووە بە خێری دێنم بۆ گۆران ڕۆژ بەیانی دووبارە بۆ جاسمی دوایێ نەڵێی نەیزانی ئەو خەڵاتەی بەڕێکەو دەمەی کە بارگرانی. ئامینێ ئامینێ ئامەجان بایەری وشتران لە پاشا زێڕ و زێو و قوماشە مەزڵی یارم لە شێم بۆ کانوین درقاشە ئەگەر یارم لێم تۆرە ئەمن نام هەوێ عاشا ئەخر یاری نازەنین بۆچی لێم دەکەی عاشا بۆچی دەمدەی لە قیمە و دەمکەی باگەر و یاشا بۆ ماچەکەت هەرزانە سلەیمانی و برایم پاشا هەرەبەر ئەو خاڵەی دەمرم بەشەوە خاڵی ماشا بایەدار بێ کاک فەران قەتی ناکەم سەواشە سیڤەر بە لاشاوە دەیناسم کوڕی باشە کاگۆران ڕۆژ بەیانی بەزیان بێ ئەو شاباشە. لە تاو بەژنێ باریکت پیر بووم پشتم چەماوە ڕەنگ زەرد و پەرێشانم عاڵم تەواو شێواوە غەم و دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لە دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە بە نیگاوە دەمڕوانی وایە چیم لەبەر چاوە هەروام زانی خەیاڵە یەکسەر کشامە دواوە گۆتم نانە شێت بوویمە نوشتە و جادوم لێکراوە هەزار جار سوبحان اللە خودا چی بە تۆ داوە پێم وایە ئەو جوانیەی تۆ لە بەهەشت لێ هێنراوە هاوار و داد بە ماڵم خوایە چیم لێ قەوماوە بۆچی ئەو هەم لێ هاتیە سەرم لە خۆم سوڕماوە مەردا ئەمە بەگزادە فەرعان دەستوری داوە بە شاری ئەمە ڕۆیە بەسەر ئەو هەردووک چاوە بۆ کاک حوسێن حەسابی هەزار جار ماڵی ئاوە سو ساڵیانی عەمەلیە بەسەر ئەو هەردووک چاوە دووبارە بۆ فەرانی ماڵێ مەم بەش نەکراوە خۆی وای هانی کوڕی خوایە لە من بەچاوە سڵاو بێ. هێندەی پەڕی تاوسێ لە جوانە کراس و کەوێ دەست هەڵناگرم لە باڵت یان نەمرم یان تۆم نەوێ نەعلەت لە دڵی شێتم بەبێ باڵت ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس لەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ بەگەز هات دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ خۆشە وەستت لە منی کەم بێ تامێزم شەوێ قەدم لە قەدە داڵێ لە وعدە شیرن خەوێ خاکی هەولێرم دەنێ بەبێ باڵات نامەوێ دەڵێ کۆترە باریکەی نیشتوویان لێرە و لەوێ سو ساڵ یادی ئەحمەدیە دەڵێم تا نیوەی شەوێ هەر بایەدار بێ هونەر ئەو وڵاتەم خۆش دەوێ دووبارە بۆ فەرعانی خەزای لەو چاوم کەوێ بە یادی شێخ زێباری بۆی دەنێرم بۆ ئاوێ هەر بایەدار بێ فەرعان بەندم بۆ ڕێک دەکەوێ سێ بە سێ تەلاق کەوێ من خەڵاتی تۆم دەوێ. خۆزگا خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە ئەو جوانەی مەزبوری بووم شەوێک لەلام دەماوە داستانی عاشقەکانم هەمووی بۆ دەگێڕاوە عاشقەکان بە یەک ناگەن لەنا کورد هەروا باوە دەمرە سەردەنێنەوە بە خۆزگە و بە هیواوە فەرات لە تاو شیرینێ ڕۆیشت و نەگەڕاوە مەمیش بۆ خاتوو زینێ لە غوربە سەری ناوە ناسیش لە تاو خەزاڵی هەتا مر نەعەساوە سیامەندیش لەبەر خەزێ لە شاخی خۆی هەڵاوە. پەروانە لە تاو شەمێ بوو بە مۆم و تاواوە، مەزن و شێتی لەیلای بوو دەشت و دۆڵی پێواوە، یوسف لە دەست زولەیخایێ چەندی تاڵی کێشاوە، بە دەردی وا لە دەچم ئەو ڕۆژەم لەبەر چاوە، بۆ کاک هۆگر مەتاڕیا ڕابردووم لە بیر ماوە، کاک ئەیاد ڕۆژ بەیانی نەڵێی بۆم نەگۆتراوە، شادی کاک شاخەوانی 1000 جار ماڵی ئاوا، بۆ گۆران ڕۆژ بەیانی ئەشهەدو بیللە پیاوە، ڕایز جاسم چی لێیان بە دوور بێ لە ئاژاوە، ئاغای من کاک هونەرە چاوی لە چاوم ناوە، من هونەرم خۆش دەوێ بەو خوایەی بە حەواوە، بۆ وڵاتی خوارزایتی دەیڵێم بەند و هۆنراوە، من وڵاتم خۆش دەوێ نەمرم دەیکەم بە زاوە. ئای لە وای دەردم خانزادەون دڵ بە جوانی تۆ شادەون، گرتم دوو جارم ماچ کردن هاواری دەکرد دادەون، ئەگەر ئەو کچە شیرینەم ئەمنی لە تاو فەرادەم، تازە تا ڕۆژێ دەمرم ئەو سازوانم لە یادم، بە نیگای چاوت مەستم بەبێ شەراب و بادەم، دەترسم لە یەکم ماکەن دنیایەکی فەسادەم، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی حەرامزادە، سەر هەڵدەگرم و دەڕۆم بە شێو و بە سەعرادا، کاک نەبەز ئیماراتی هیچ کەسێ خۆی لێ نادا، ئادەم ڕۆژ بەیانی بەندە بە شادی شادە، محەممەد ڕۆژ بەیانی بژی دڵ پاک و سادە، بێ بەڵا بێ ئەحمەد پیرۆز بێ ئەو ساڵیادە، ئەو چاوانەی ماچ دەکەم شاد بێ ئەمە بەگزادە، بۆ ئەمە بەگزادەی ئەو شاباشەی هەوار ئەو خەڵاتەی ئەو ئای ئەوە هات و ئەوە هات تەنشێ ڕۆحم بە فیدات، ئەوە هات و ئەوە هات تەنشێ ڕۆحم بە فیدات، ئەو دوربینەم بۆ بینەم تێرکەم تەماشای باڵات، بۆ ماچەکت هەرزانە کەرکوک تاک و خەبات، هەولێرت لەسەر جێڕم شاری منە عەرەو قەڵات، بە قوربانی چاوێکت خۆر ئاوا تا خۆر هەڵات، گۆران ڕۆژ بەیانی سەر بەرز بێ لە عەیات، شادی هونەر سیانی دەیڵێ ئامازی زیبان. ئای پڕ بەدڵی خۆم خۆش دەوێ چەند جوان و شل و ملا، لە بەراو چاوەی دەمرم پڕ لە دەرمان و کلا، دێوڕا دەبری بەلەنجا دەڵێی کۆتر و بلبلا، دڵدارم خۆشەویستم بەو خودایە عادلە، خوا دەکا باڵای تۆمی لا هەموو شتم کاملە، بابت دەبی تەمامم بەداکت دەڵێم پلە، سەیری ئاماج ئاخی کەم بێ تۆ ماڵی کاولە، لە عومری 32 ساڵی دەڵێی بووە عەلی چلە، دایمە شەڕ و هەڵایتی بێ سەبر و تەعاملە، دەدەم دەکرێی ماچەکت بەردە ڕەش و بەردلە، ئەو ئەحمەدەم خۆش دەوێ لە هەولێرێ سومبلە، پایەدار بێ خوایە بۆ ئەمەم بەگزادەی لا هەموو شتم کاملە، کارەی مام کەریمی پایەدار بێ کارە هەر دەڵێی مقاولە، ئەو نەبەزەم خۆش دەوێ بەو خودایەی عادلە، چێ دژ بە دارایە ئیشەڵڵا گەڕ و گولە، چێ دژ بە دارایە ئیشەڵڵا گەڕ و گولە، ئیشەڵڵا گەڕ و گولە. داواکاری. ئای هۆگڵ هۆگڵ گوڵاڵە گوڵاڵەی لە چێستانی، هۆگڵ هۆگڵ گوڵاڵە گوڵاڵەی لە چێستانی، باوەڕ ناکەم بۆ من بی وایە بە سوک و ئاسانی، شەر بێ نەمرم دەتێنم بکرێمەوە زیندانی، بە دڵ بە خێری دێنم شاری هونەر سیانی، هونەر دەستوری داوە بۆ ئەمە ڕۆژ بەیانی، ئەمن هێدی خۆش دەوێ سوێن دەخۆم بە قورئانی، لەگەڵا مازیاخی هاتوونم بە میوانی، هاتوونم بە میوانی. ئای لێرە ماڵمان بار دەکەم دەڕوا بۆ بێژینگ بەسەر، ناوێرم مەکچەی ماسکەم لەبەر پۆلیس و ئاسکەر، هانای بەبەر خوای لەبم دومین بەبەر پێغەمبەر، هەناسەکم هەڵکێشا لایە دڵم دەرچوو دووکەر، لە ئای من دەسووتا ڕانیە و بتوێن و پشدەر، ئەمامیان و ئاختەتەر کانی پانکە واخ زەلەر، ساڵیاری ئەحمەدیە لە تۆ نابم بێ خەبەر، بۆ ئەمەڵ بەگزادەی بەو بەندانە دەستمە سەر، ئەمە ڕۆژ بەیانی لە فەرمانی ناسمە دەر، کاک ئەیاد ڕۆژ بیانی باڵ دەگرم بە کوکۆپتەر، ئەمن هێدیم خۆش دەوێ و هەر پایەدار بێ هونەر، بۆ من شادێ کاک هونەر.